بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت کۆتا ڕۆژی هەفتە بۆ شیکاری وەرزشی لە بەرنامەیەکی نوێ پێتان دەگەمەوانێ ئەگەرچی ئەمڕۆ بڕیارم دابوو کە قسە لەسەر مێرکاتۆ بکەم و بڕیارم دابوو لەسەر پێکەوە گفتوگۆ بکەین لەسەر بارودۆخی یانەکان و مێرکاتۆی یانەکان بەڵام ئینشاءاللە لە بەشی کۆتایی بەرنامەکەی قسەیەکی لەسەر دەکەین بەس بابەتێکی گرنگ هەبوو کە لە ماوەی ڕابردوو زۆر هاوڕێ قسەی لەسەر کردووە زۆر کەسی شتی لەسەر وتووە بەڵام ئێمە ئەمڕۆ ئینشاءاللە هەوڵ دەدەین لە ڕووی دیوە وەرزشیەکەی و لە ڕووی ئەو دۆخەی کە ئێستا لە ئارادایە هەوڵ بدەین باسێک لە یانەی نەورۆز بکەین کە یانەیەکی بەشدارە لە خولی ئەستێرەکانی عێراق و باسی لە دۆخ و بەڕێوەچوون و یاریەکان و هەروە ئامادەکاری تیب و کێشەکانی بەردەم تیب و کۆمەڵی حاڵەت بکەین کە لە ئێستا ڕەنگە لای زۆرێکتان جێگەی پرسیار بێت. جا مەبەستەکەی من لێرە چییە؟ ئێمە تەداخولی هیچ بارودۆخی ڕووداوە سیاسیەکە ناکەین لەبەرئەوەی من نە لێزانم و نە شارەزاییشم هەیە تیا بەخوا یعنی نەک بۆ ئەو یعنی من بۆ بۆ هەموو ڕووداوێکی سیاسی خۆتان چاک دەزانن ئەم چەند ساڵی لێرم لە ڕووداوی سیاسیە شارەزانیم تا حکمی لەسەرمە یعنی بە هیچ جۆرێکی بەلایەنی خۆمەوە بەلایەنی دەرەوەی حیزبی خۆمەوە بەخوا ینی تەداخلی ئەم شتانە زۆر ناکەم من ئامانجم دیوە وەرزشیەکەی و لە ڕووی دیوە وەرزشیەکەی قسەکەم کام کاردانەوەیە ڕووی داوە بە سەریانی نەورۆزە ئێمە دەزانین کە نەورۆز سەرچاوەیەکی داهاتیە بۆ بۆی بەڕێوەچوو ئێستا ئێمە لەوە دەست پێ دەکەین دەپرسین ئایا یانەی نەورۆز لە چ دۆخێکدایە و بەڕێوەچوونی تیپەکە لە چ دۆخێکدا تاوان دوای ڕووداوانە شکور بۆخوا یانەی نەورۆز پێنج بەشە ڕاهێنانی کردووە، ئەم پێنج بەشە ڕاهێنانەی کە ئەنجام دراوە گەشبینییەکە بۆ ئێمەی هاندەرانی وەرزشی لەوەی کە بڵێین بارودۆخی تیپی تۆپی پێکە هیچ کاریگەریەکی سەر نەبووە لە ئێستەیە و تیپەکە بەردەوامن لە ئامادەکاری دەکەن تەبعەن دوای دەچمە ناوەڕۆکیەوەی ئایا بارودۆخی ڕانان بە چ جۆرێکە و چۆن بەڕێوە دەچێت و باسی مەترسیەکانیش دەکەین و کۆمەڵێ شتی تریژەیە کە و پێشهاتانەی دێنە پێش مەترسیەکان چین چونکە من ئەم بەرنامەیە دەکەم وەکو پەیامێک و چاوەڕێم لە دەسەڵاتدارانی سلێمانی لەبەرەوەی لەوێ کەسانی وەرزشیمانێ و کەسانێکی زۆرمانێ کە خەمخۆری وەرزشن یعنی حاڵەتی یانەی نەورۆز حاڵەتێکی تاریئە یعنی حاڵەتێکی زۆر زۆر خێرایە دەبێت زۆر زۆر بە خێرایی بەدەمیەوە بی چونکە مانگی داهاتوو خولی ئەستێرەکانی عراق دەست پێ دەکات ئەم تیپە وەستاوە ماوەی نزیک بە هەفتەیەکە ئەم تیپە هەفتە بۆ دە ڕۆژە وەستاوە هەفتە بۆ دە ڕۆژ وەستان لە pre-season ە کۆمەڵێ مەترسی گەورەیە لەسەر ئامادەکاری تیپەکە کاتێ تۆ بەشداری خولەکە دەکەی مەترسی گەورەتر و مەترسی زۆر زۆر زیاترت دێتە بەردەم طبعا باسی مەترسیەکانەکەم لەوەی کە چێ ڕوودەدا و چێ ڕوونادا بەڵام من ئێستا لە دۆخی ناوخۆی تیپەکەەوە بۆ دەست پێەکەم ئێستا پێویستیان بەوەیە یاریزانان و هاند دەستەی هونەری یانەی نەورۆز پێویستیان بەوەیە بە زوویی خاوەنداری یانەکەیان یەکلا بکرێتەوە یاخود سەرپەرشتیاری یانەکەیان یەکلا بکرێتەوە. من دەزانم کارگێڕی پێشووی یانەکە لە هەوڵی چارەسەرکردنی کێشەکەدان چونکە ئەوانیش خەمی یانەکەیانە. خەمی یانەی نەورۆزیانە لە هەوڵدان لەوەی ڕێگە چارەیەک بدۆزنەوە. ئەزانم لە ماوەی ڕابردوو تەرحەکانتان بیستووە لەوەی کە جێگری سەرۆکی حکومەت بێ بە سەرۆکی یانەکە یاخود سەرمایەدارێ قابیل کەن بۆی بێ یا پارە بۆ یانەکە سەرف بکا ئەم هەوڵانە بدرێ. بەڵام ئێستا ئەم هەوڵە لەلایەن دەستەی کارگێڕی پێشووشەوە بەهەمان شێوە دەدرێت. بۆی کە بە زوویی ئەم کێشەیە لە یانەی نەورۆزا چارەسەر بکرێت، چونکە گەورەترین مەترسی لەسەر یانەی نەورۆز کە ئێستە هەیە دیاریکردنی ئەو سەرچاوە داهاتەیە کە تاوەکو ئێستە بە هیچ شێوەیەک یەکلا نەبۆتەوە یەکلا نەبۆتەوە لەوەی کە سێ سەرچاوەی داهاتی یانەی نەورۆز دەستنیشانەکە یانەی نەورۆز ئەوە نزیک بە مانگێکە دەستی بە ئامادەکاری کردووە بۆ دەستپێکی خولی ئەستێرەکانی عێراق تاوەکو ئێستا مووچەی ئەم یانەیە بەپێی بەشێکی زۆر ئەوەی کە من یاریزانەکان ئاگادارم مووچەی وای مووچان وەرنەگرتووە واتە وا لە مانگێک نزیک دەبێتەوە مووچەیان وەرنەگرتووە مووچە وەرنەگرتن تیپ دەباتە دۆخێکی زۆر زۆر خراپەوە. ئێمە دەزانین لە ماوەی ڕابردوو یانەی هەولێر زۆرترین کێشەی بەهۆی وەرنەگرتنی مووچەوە هاتۆتە بەردەم. چونکە یاریزان کە حەقی خۆیت پێ نەدا ناتوانێت ویژە واست بۆ پێشکەش بکات و ڕەنگە ئەمە واتای ئەو بێ نەورۆز بە دۆخێکی کە ئەمە شتێکی حاڵەتێکی زۆر زۆر دیارە لێمان و نەورۆز بە خراپی داخلی خولی ئەستێرەکانی عراقە بێ ینی لە بارودۆخێکی دەرونی خراپە چونکە با من پێتان بڵێم دۆخی دەرونی یاریزانەکان خراپ دۆخی دەرونی یاریزانەکانی نەورۆز خراپ نەورۆز ئێستا کە ڕانان دەکا مەرج نییە یەکسەر دەستکا بە ڕانان کردن بەڵکو ڕەنگە محازڕەیەکی نیو ساعتی محازڕەیەکی ساعتێ بێ بۆی دۆخەکە لەسەر یاریزانەکان هێمن بکرێتوانێ ئەنجا نەورۆز دەستکا بۆ ئامادەکاری زۆربەی زۆری تیپەکان pre-season یان یا معسکر تدریبیان هەیە لەوەی کە ئەچنە شوێنەکان نەورۆز ئێستا لە معسکر تدریبیش بێبەش بوو ئەمە لایەنێکی دیکەی خراپ کو موچەکەشی کە بۆم باس کردی ئەمە لایەنێکی دیکەی خراپە بۆ سەر نەورۆز دڵنیاشم لەوەی زۆر زۆر دڵنیام لەوەی کە هیچ کەسێک هیچ کەسێک نە خاوەندارانی پێشووی نەورۆز نە ئەوەی کە ئێستا لە داهاتووە بێ بە خاوەنی یانەی نەورۆز یا بێ بە سەرپەرشتیار یانەی نەورۆز دڵخۆش نابن بەوەی کە نەورۆز لەم دۆخە نائارامەیە بێ. ئێمە لە ڕووە وەرزشیەکە داوا دەکەین کە بە زوویی چارەسەری کێشەی نەورۆز بکرێت لە پێش هەموو شتێک چارەسەری کێشەکانی نەورۆز بخرێتە پێش هەموو شتێکەوە لەبەرەوەی ئەم یانەیە نەفەوتێ ئەم یانەیە تووشی داڕمان نەبێ ئەم یانەیە هێشتا پێگاتەکەی کامڵ نەکردووە هێشتا دۆخەکەی یەکلا نەبۆتەوە ئێستا سەرپەرشتیکردنی نەورۆز لە کاتی ڕانانەکانە دوو کەس سەرپەرشتی نەورۆزەکە ئیش ینی با من ناوەکان نێنم ینی سەرپەرشتیارەکە بۆ بە دوو کەس ئەوەی کە سەرپەرشتی ڕانانەکانی نەورۆزەکە باز لە تیم نوێنەری ناکەم باز لە سەرپەرشتیاری بەڕێوەبردنەکەم گاویش هەنێ جار هەر یەک کەسیان سەرپەرشتیەکە. ئەمە دۆخێکی مەترسیدارە لە تیپەکەیا، دۆخێکی دەروونی نائارامی لە تیپەکەیا دروست کردووە. پەیامی من وەک پێشکەشکارێ، وەک ڕاگەیاندنکارێ بۆ هەمووان، بۆ هەموو لایەکان پەیامم لەوەیە کە بە زووترین کات بێن بە دەم کێشەکەی یانەی نەورۆزەوە. نەورۆز پێش هەموو شتێ بخرێ. کێشەی ئەم تیپە پێش هەموو شتێ بخرێ. چارەسەرکردنی کێشەکانیان پێش هەموو شتێ بخرێ. خۆ من ئەمە بەس باس لە دیوی وەرزشیەکەمە نا ئەگەر بچینە دیوێکی ئەوەی کە لە بچینە ڕووی دیوی یاسایی وەرزشی پێشتر ئەو دەستەی کارگێڕی پێشووی نەورۆز بە ئینتیخابات هاتوونەتە ئێرە و دەبێت بە هەڵبژاردن دەستەی کارگێڕی گۆڕانکاری بەسەرا بێ ئەگنا سڕکردنی لە خۆمان نییە سڕکردنی ڕووبدات لە خۆوە ڕەنگە لیژنەی ئۆڵۆمپی عراقی لی بە هەڵبێ وەکو ئەو کێشەی کە ئێستا تووشی دەستەی کارگێڕییانەی هەولێر هاتووە. ماوەی ڕابردوو ئەو ئەو دەستە کارگێڕییە کاتیانە دانرا لەسەر پێشنیازی حیزب. ئەوە بوو ینی ڕۆژ بە ڕۆژ هەولێر بەرەو خراپترە ڕۆی تاوای لیا و هەڵبژاردن ویستیان بیکەن دوای دوایان خز ڕازی نەبوون دوای دەستێکی کارگێری هەڵبژێرا بە هەمان شێوە تووشیان کێشا و ڕێگری لە بەردەمیان نابوو دوایی بڕیارێکی تر دراوە تا بەڕێوەبەرایەتی وەرزش ڕازی نییە لەبەرەوە گۆڕانکاری لە دەستەی بەڕێوەبردن شتێکی عەشوایی نییە، شتێکە پێویستی بە ڕەزامەندی هەیە، پێویستی بە موافەقەی لیژنەی ئۆڵۆمپی عێراقی هەیە، شتێکە پێویستی بە ینی هەوڵ دراوە بۆ هەڵبژاردنی پێشوەختە، بەڵام هەڵبژاردنی پێشوەختەش ڕەت کراوەتەوە، مانگی دە هەڵبژاردنی دەستەی کارگێڕەکان ئەنجام ئەیرێ، بەڵام ئێمە ئێستە باس لەوە دەکەین ئەو مەترسیانەی هەتاوەکو مانگی دە و هەڵبژاردنی دەستەی کارگێڕی نوێی یانەی نەورۆز کە دەکرێت و کێ خۆی بەربژێرەکە کێ دەردەچێتەوە ئەمە کێشەی ئێمە نییە. من نە طموحم لە یانەی نەورۆزە نە طموحم لە ڕاگەیاندنیەتی نە طموحم لە فۆتۆگرافەریەتی نە بۆ هیچ یانەیەکی کوردستان و نەشم ویستوە بچمە ناو هیچ یانەیەکی کوردستانەوە کار بکەم. چونکە دەزانم کارکردن لەوێ ڕەنگە کۆمەڵی تایبەتمەندی وەربگرێ من ناتوانم ئەو تایبەتمەندیانە وەربگرم بەڵام من خەمخۆریەکەم لە ڕووە وەرزشیەکەی و پەیامەکەی دەیگەێنم لە ڕووە وەرزشیەکە دەیگەێن ئێمە جارێ شکور بۆ خوا ئێستا لیژنەی ئۆڵۆمپی بە هیچ جۆرێ نهاتۆتە سەر دەنگ بۆی کە کێشەیەک بۆ ئەم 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 دۆخی ئێستیانی نەورۆز دروستکە چونکە ئەگەر ئەم گۆڕانکاریانە ڕوو بدەن لە خۆوە ڕووبدەن، مەترسی لەسەر یانەکە دروست دەبێت کە ڕووبەڕووی سزا بێتەوانێ. چونکە تۆ هەڵبژاردنت کردووە، بە هەڵبژاردن ئەمانە لێرەن و دەبێت بە هەر بە هەڵبژاردنیش لابچن. و لە ماوەی ڕابردووش بەڵێ ڕاگەیەندراوی باشمان بینیوە لەوەی کەم دەستە کارگێڕیە بەردەوام بێت تا مانگی دە بەڵام با دەستی کارگێڕی بەردەوام بێ با دۆخی تیپەکە یاریزان بێ تەمرین بکە ئەم تیپە پێویستی بە موچەیە پێویستەکە خێرا ئەمی بۆ یەکلا بکرێتەوە ئەم پێویستە ئەم تیپە پێویستی بە سەردانیکردنە دڵ یعنی ئارامی بدرێ بە یاریزانەکان ئارامی بدرێ بەم تیپە بەم تیمە هوەریە کە دروست بووە ئارامیان بکەنەوە گرەنتیان بدرێتێ لەوەی کە ئێوە ئەم کێشەیە هیچ پەیوەندیەکی بەێوە نییە ئێوە سەرقاڵی ئیشی خۆتان بن ئەمە موچەی خۆتان وەرن لە یاریکردنتان بەردەوام بن هیچ گرفتێک تووشی خۆتان مەکەن چونکە من دڵنیام دەستەی کارگێڕی پێشووی یانەی نەورۆز ئەگەر بڕواشیان وابێ لەگەڵ دەستەی نوێیا ئیش نەکەن یا لەگەڵ ئەم ئەم ئەمەی کێسە بۆ نمونە دەسەڵاتی نوێ کە بێ دەست بەسەر نەورۆزا بگرێ ئیش نەکەن لە دڵسۆزی نەورۆزا کارەکان ڕاپەڕێنن تا مانگی دە نەیاڵن نەورۆز بەو جۆرە پەکی بکەوێ چونکە وەکو پێم وتن کارگێڕی پێشووی ئێستا لە هەوڵی چارەسەرکردنی کێشەکانن سەرباقی ئەوەی کە وەکو پێویست دەوام ناکەن وەکو پێویست لەگەڵ تیپەکەیانین بەڵام هەر خەریکی چارەسەرکردنی کێشەکانن بۆ دۆزینەوەی ڕێگە چارەیەک بۆ نەورۆز ئەمانە مەترسی گەورە و جدین ئێمە نەورۆز دەزانین نەورۆز لە چی دروست بووە نەورۆز لە یەکگرتنی یانەی کەمال سەلیم دروست بووە و لە یەکگرتنی یانەی وەرزشی ئەزمەڕ دروست بووە و خۆتان زان پێشتر نەورۆز پەیوەندی بە کوێوە بوو و کێ سەرۆکەکەی بووە من حەزم بە ناوهێنان و شت نییە بەڵام هەموو شتەکان لێتان دیارە بۆیە نەورۆز موڵکی شارەکەیە نەورۆز موڵکی وەرزشوانەکانە موڵکی ئەو خەڵکەیە کە لە نێو یاریگایە ئامادە بێت موڵکی ئەو هاندەرە کوردانەیە کە حەزیان بە دەرکەوتنی یانەیەکی کوردیە لە ئاستێکی باڵای ڕکابەریکردن لە وڵاتی عێراق نەورۆز موڵکی ئەوانە و پێشتریش هەر بەم دروشمە کاری کردووە هەر بەم دروشمە بەڕێوەچووە دڵنیاشمە بێ بەم دروشمە بەردەوام بێت بۆیە پەیامی من زۆر بە وازحی پەیامی بەدەمەوە هاتنی ڕاستەوخۆیە بەدەم کێشەکانی ئێستا یانەی نەورۆزەوە چونکە دڵنیاتان دەکەمەوە تیپەکە لە دۆخێکی نائارامدایە تیپەکە ڕاهێنانکردن بە شێوەیەکی ئاسایی بەڕێوە ناچێ تیمی هونەری یاخود بۆ نمونە یاریزانەکان لە دۆخێکی ئارامدا نین بەڵکو هیچ دڵنیاییەکیان نییە هیچ گرنتیەکیان نییە ئەمە وای کردووە ڕاهێنانەکان زۆر بە باشی بەڕێوە نەچن و کاتێکی زیاتری بۆ یاریزانەکان بخرێنەوە سەر ڕیتمی یاریکردن بۆ بەڕێوەبردن ئەمانە هەمووی کێشەن ئەم کێشانە بێ لێرەیا بۆستێ و ئەبێ بە دەمەوە هاتنی ڕاستەوخۆ بێت تا ئەوەی مەترسیەکە گەورە نەبێ بگاتەوە لیژنەی ئۆڵۆمپی عێراق و کێشەکە گەورە بێ و دواتر عقوبات ڕوبەڕوو یانەی نەورۆز بێتەوە بەڵام لەو مەترسیدارتر چی وەرە با ئێمە ببین تاوتوی بابەتێ بکەین لەوەی کە ئەگەر ئەم کێشانە چارەسەر نەبێ خوانەخواستە چی ڕووبەڕووی نەورۆز دەبێتەوە یا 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 چی بەسەر نەورۆزایە ئێوە دەزانن نەورۆز ئەم خولەکە دوو یاریزانی پیشەگەریە ناوە ئەزانن ئەگەر بیەوێ یاریزانی پیشەگەری تر بێنێ ناتوانێت ئەزانی بۆ ناتوانێ لەبەرەوەی سەرچاوە داهاتە مادیەکەی لەبەر دەمدا نییە لەبەرئەوەی ئەو کەسەی ئەو یاریزانە پیشەگەرەی کە ئەیەوێ بێتە یانەی نەورۆزۆ ئەی ناپرسێ لە دۆخەکە ئەی ناپرسێ لە وەزعەکە چۆنە ئەویش مەترسی لەسەرە ناتوانێ ئەم بڕیارە بە بۆیە من داوای زوو بە دەمەوە هاتنەکەم بۆیە من زوو بە زووی داوای چارەسەرکردنی کێشەکەیەکەم ئیتر ئەم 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 بڕیارە کە ئەگەر بیرێتە دەست جێگری سەرۆکی حکومەت من دڵخۆشە بم پێی کە خێرا بە دەمیەوە بێ ئەم گرنتیە بەدەست بێنێ ئەو ئارامیە بەدەست بێنێ بەشکە گەر داوایەکی یاریزانی پیشەگەر کرا ئێستا تیمی هونەری داوای یاریزانی پیشەگەرکان ناتوانێت بێتە ئەم تیپەوە ئێ خۆمان نەزانم تیپە کامڵ نیە بڕۆ سەی تیپە ڕکابەرەکانی تر کە بزانە چەند یاریزانی پیشەگەری پێیە چەند یاریزانی ناوداری پێیە تۆ بەم پێگاتەیەوە بچیتە ناو خولەکەوانێ کە لە کۆتاییا داڕمان و دابەزین بوو ئەگەر کۆتایەکەی دابەزین یانەی نەورۆز بێ ئەمساڵ لە خولی ئەستێرەکانی عێراق نەوەڵا ئێستا قفڵێ بن لە دەرگاکە باشترە هەر بەشداری مەکەن با با بە ئۆتۆماتیکی تیپەکە دابەزێ لەبەروی ئاوا دابەزێ باشترە وەک لەوەی بەڕووی وەرزشی دابەزێ بۆ هەموو قەیرانەوە داغڵ بێ هەموو ڕۆژێ بیان و دروست بێ هەموو ڕۆژێ کێشەی موچە یاریزان دروست بێ چونکە مانگێ بەبێ موچەکرێ دوو مانگ بەبێ موچەکرێ سێ مانگ بەبێ موچە ناکرێ. وا یاریزانە کوردەکانی خۆمان کردیان بەڵام دڵنیابە لەوەی پیشەگەرەکان نایکەن دڵنیابە لەوەی یاریزانە عەرەبەکان نایکەن دڵنیابە لەوەی تیمی هونەری نایکەن تۆ کابرایەکی سڕبیت بۆ من هێناوەی دەستەی هونەریە ئامادە نییە بە بەلاژیشکا لە تیپەکەیە بۆیە حاڵەتە تاریەکەی نەورۆز زۆر زۆر پێویستە هێشتا نەورۆز پێکاتەکەی کامڵ نەبوو ئێمە پێویستمان بە بەدەستهێنانی گرنتیە پرسیارێکی تر ئەگەر نەورۆز دابەزێ بە چەند ساڵی تر ئێمە میانەیە گەێنینەوە خولی ئەستێرەکانی عراق ئەوە تا یانەمانەیە لە چواردەوری خۆمان هەوڵێ ئەبێ بە پلەبەندی ئابێ هێشتا بگەن و پلەی خوارەوەی کە یانەی نەورۆزیش کە بۆی دابەزێ ئەزانی ئەمە ئەمە خۆکوشتنی وەرزشیە ئەزانی ئەمە واتای نەمانی وەرزشیە بە تەواوەتی لە سلێمانی ئیشاڵا قەت ناگەین بەو ڕۆژە پشتیوان بەخوانی بە زووترین کات لە دوایان بەرنمەیەوە دڵخۆشە بین لەوەی بە زووترین کات کێشەکان چارەسەر بکرێ بەڕێز جێگری سەرۆکی حکومت بێ بە دەم داواکە و یەکسەر ڕاستەخۆ میشە بکەیت یا سەرمایەدارێکی بۆ دانێ یاخۆی یە بە دەمیەوانێ ڕاستەخۆ بێن کێشەکان چارەسەر بکەن چونکە پێشتر خۆ نەبێ یعنی یەکێتی نیشتیمانی یانەی نەبوو بێ با یانەیە بۆ کاکە یانەی سلێمانیە بۆ بەشداری کردو لە خولی ئەستێرەکانی عێراقا پێش دروستبوونی گۆڕان یانەی سیروانیش هەر سەر بە یەکێتی نیشتیمانی کوردستان بۆ بەشداری کردو لە خولی ئەستێرەکانی عێراقا زەورا هاتۆتە ئێرە شۆرتا هاتۆتە ئێرە بەڕێوەبردنیانە بۆ کەسانی وەرزشی باڵامان هەیە لەو حیزبەکە بەڕێوەبەن سەرۆکی بۆردی وەرزشی ئێستەی یەکێتی کەسێکی ڕیازی ناوداری کوردستان و عێراقە کە لە یاری بالەیە دەستکەوتی عێراقی هەیە یاریزانی منتەخەبی عێراق بۆ background ێکی وەرزشی باشی هەیە ئێمە بۆ ئێمەم پەیاماگەێنین ئێمەم کەسانەمان هەیە بۆی ڕاستەخۆ بێنە سەر خەت بێنە سەر خەت ئەم کێشەیە مەترسیە نەهێڵن ئەم مەترسیە نێڵن نەورۆز لەم قەلەقی ڕاهێنان کردن و ئامادەکاریە خێرا بە زووی ڕزگاری بێ بەڵام من کە باسی ئەم مەترسیانەتان بۆکەم خوا نەخواستە من هۆشداری ئەم مەترسیانە دەیەم بە دەسەڵاتداران ئەوانەی کە هێنە بن بە بەڕێوبەری ئەوەی سەرمایەداری کە بێ بە خاوەن یانەی نەورۆز یا بە ئەو کەسانی کە بەڕێوەبەرایەتی نەورۆز وەرەگرن من هۆشداری ئەوە تانەیەمێ کە ئەگەر دابەزین ڕووبەڕووی نەورۆز بێتەوانێ گەیشتنەوە بە خولی ئەستێرەکانی عێراق دەبێتە خەون ئێوە دەزانن ئێستا level ی خولی نایابی یانەکانی عێراق کە لە خوا لە ستێرەکانی عێراق لە level ی بەشێک لە وڵاتانی عەرەبی خولەکانی وڵاتانی عەرەبی بەرزترە ڕێژەی ئەو پیشەگەرانی یاری تیا ئەکەن لە خولی پلەیەکی کۆمەڵی وڵاتانی دیکەی عەرەبی بەرزترە کە یاریزانی پیشەگەر یاری تیاکە ئەگەر تۆ ڕووبەڕووی دابەزین بیتەوە بۆ خولی پلەیەکی ئەستێرەکانی خولی نایابی عێراق سەرکەوتنەوە وەکو ڕابردوو ئاسان نییە ئێستا خولی نایابی عێراق وەکو پێم وتی کە خولی خوار ئەستێرەکانی عێراقە لە ئاستێکی باڵادا لە ئاستێکە کە لە بەشێک لە خولەکانی دیکە بەرزترە و ئەگەر ئەم مەترسیە ڕووبدات ئێمە چەندین ساڵ دەگەڕێینەوە دواوە سەیری سلێمانی و سیروانی نوێتان کرد ئەم ساڵ لە کوێی تەسفیاتا بوون سلێمانی هەر سەر نەکەو دوای سیروانی نوێ سەرکەو بۆ خولی بەرزتر ئێمە دوو ساڵی تریشمان هەیە بۆی بیتە پلەیەکی بەرزتر یعنی سەیری کە وەرزشمان چەند دوا ئەکەوێ دوو بۆ سێ ساڵ ئێمە دواکەوینە ڕۆینەوە دواوە و ئەم تیپە و ئەم یاریزان پیشەگەربوونی ئێستا کە لە خولی ئەستێرەکانی عێراقا یاریەکەی تۆ حساب بۆکراوی لە ڕیزبەندی فیفایا و لەوەی کە تۆ ئەگەری پاڵاوتن و گەیشتنت بە چامپیۆنزلیگی ئاسیا هەیە ئەمە دەرفەتێکە بۆ یاریزانی پیشەگەر و یاریزان ناودارەکان ڕووتیەکەن بەڵام ئەگەر تۆ ئەمەد نەمێنێ ئەو بارودۆخێکی خراپە بۆیە جارێکی تر پەیامەکەم دووبارە ئەکەمەوە، هۆشداری ئەوە دەدەم بە بەرپرسانی سلێمانی ئیتر پەیامەکەم دەگاتە جێگری سەرۆکی حکومەت لەوەی کە بەدەم ئەم داوایە بێ پەیامەکەم دەگاتە سەرمایەداران ئەوە دووپات دەکەمەوە کە ئەمە مەترسیەکانی بەردەم یانەی نەورۆزە گەر ڕووبەڕووی ئەم کێشانەی بێتەوە گەر لیژنەی ئۆڵۆمپی عراقی بێتە سەرخەت و پەیامەکەی دیکەمەوەیە کە بارودۆخی یاریزانەکانی نەورۆز، بارودۆخی تیمی هونەری، بارودۆخی تیپەکە بە تەواوەتی بێن بە دەم ئەم کێشەیە و دڵنیام ئەم کێشەیە دڵنیام ئەوەی کە بە هیچ جۆرێ ئەم کێشەیە تێکەڵاوی سیاسەت ناکرێ و هیچ پەیوەندیی بە سیاسەتەوە نابێ. تەنها تەئخیربوونێک ڕوویداوە، بە هیوای ئەوەم دوای ئەم بەرنامەیە یەعنی خۆیان ئەم بە دەمە ئەم بە دەمەوە چوونەیان هەبوێ ڕاستەوخۆ کێشە یەکلا بکەن و ویانەی نەورۆز بخەنە ئەو لاوانێ و دووپاتی کەنەوە لەوەی کە ئەمەی ڕوویداوە شتێکی پەیوەندی بە وەرزشەوە نییە، پەیوەندی بە یانەی نەورۆزەوە نییە، نەورۆز ئیشی خۆی کا، نەورۆز ئامادەکاریی باش کا بۆ سیانزەی نۆ کە خولی ئەستێرەکانی عێراق دەست پێ ئەکا و هەموو بارودۆخی نائارامی و کێشەکانی یاریزانان و تیمی هونەری حەل بکرێ و مووچەی مانگانەکەیان بۆ دابین بکرێ تیپەکە و تیبگەڕێتەوە دۆخی ئاسایی و دڵنیاش بە لەوەی کە ئێمە زۆرێکمان لە سەتا هەشتامان ئەوەی لامان گرنگە بارودۆخە سیاسیەکە نییە، بەڵکو ئێمە تەنها بارودۆخە وەرزشیەکەی یانی نەورۆزمان لاوە گرنگە و نائارامی و ناسەقامگیری یاریزانەکانمان لاوە گرنگە، بەو هیواین بە زووترین کات ئەم نائارامییان نەمێنێ، ئەم بەدەمەوەچوونەیان هەبێ و نەورۆز ڕووبەڕووی ئەو مەترسیانە نەبێتەوە کە باسمان کردوون، چونکە وەکو پێم وتن ئێمە کێشەی ئێستا هێنانی یاریزانی پیشەگەرمان هەیە لەبەرەی دۆخەکە ئارام نییە، مەترسی دابەزین لەسەر نەورۆز ئەگەرێکی کراوەیە کە ئەگەر دابەزین ڕووبدات ئای چەندە پارەی تری سەرف یعنی ئەو پارەی کە ئێستا سەرف بکرێ بۆ نەورۆز بۆی لە خولی ئەستێرەکانی عێراق بەردەوام بێ دوو جار کەمترە لەو پارەی کاتێ نەورۆز چووە خولی نایابی عێراق سەرفیکەی بۆی بگەیتەوە خولی ئەستێرەکانی عێراق. یعنی بۆ ئەوەی بەردەوام بی لە خولی ئەستێرەکانی عێراقا ئەو پارەی سەرفیەکەی زۆر کەمترە لەو پارەی کە سەرفیەکەی کاتێک ئەگەر خوا نەخواستە نەورۆز دابەزێتە خولی نایابی عێراق بۆی سەرکەوێتەوە بۆ خولی ئەستێرەکانی عێراق. وەکو دووپارە پێم وتن مەترسی یاریزانی پیشەگەر دۆغارامی تیپەکە بە هیوام ڕۆژی یەکشەمە کە بەرنامەم کرد زۆر بە دڵخۆشیەوە بێمە ئێرە بڵێم کێشەکانی هەولێر حەل بوو، کێشەکانی نەورۆز حەل بوو، ئێمە ئەمساڵ چوار نوێنەری بەهێزمان هەیە لە خولی ئەستێرەکانی عێراق کە بریتین لە یانەکانی دهۆک، هەولێر، نەورۆز، زاخۆ و دەیانەوێت ڕکابەری تەواوی یانەکانی دیکە بکەن و ئەم پەیامەم زۆر بە پەیامێکی وەرزشیانە دەگەیەنم، بە پەیامێکی برایانە دەگەیەنم، چونکە خەمی ئێمە تەنها و تەنها خەمی وەرزشە، خەمی نەکەوتنی وەرزشە، خەمی ئەو یاریزانە کوردانەیە کە لەو تیپەدا یاریەکەن، خەمی بینینی ئەو یاریزانە پیشەگەرانەیە کە یەنە نەورۆزەوە یاریەکەن یاخود یەنە یانە کوردیەکانەوە یاریەکەن و خەمی دڵخۆشی ئەو گەنجانەمانە کە بە یاری خولی ئەستێرەکانی عێراق دەچن لە نێو یاریگاگادا ئامادە دەبن وانی تیپەکان دەدەن و دڵخۆش دەبن بە ئەنجامەکان. زۆر بە خێرایی ئەمە لای کۆمێنتەکان کاگەر سەران هیوادارین دۆخی نەورۆز باش بێ بەڕای من ئەم وەرزش لی دیار نابێت ساڵی دادێ ڕەوشی تێکدەچێت گەر بارودۆخی سیاسی هەروا بێت نا ئیشەڵا بارودۆخەکە بە تەواتی کێشەی ئیشەڵا هەمووی کاتیە چ لە ڕووی سیاسی چ لە ڕووی وەرزشی ئینشاءاللە هەموو کێشەکان کاتیە بن و بە زووی چارەسەرە بن و ڕێگەیەکیان بۆ دۆزرێتەوە لەبەرئ ئێمە من وەکو خودی خۆم بەخوا هیچ کات حەزم بە کێشەی هیچ کەسێک نییە نە هاوڕێیەکم نە لایەنێکی سیاسی لەبەری لە کۆتایە هەمووی هەر میلەت زەرەرمەند دەبێ ئیشاڵا بە زووترین کات کێشەکان چارەسەرە بێ هەم لە ڕووی سیاسی هەم لە ڕووی وەرزشی. بەڵێ کاک محسین ئەڵێ باوەڕ ناکەم سەرکەوتوو بن کارێکیان کردو نامرتاحن بە تەکید من پێ دەڵێم یاریزانەکان لە بارودۆخێکی دەروونی باشدانین و پێویستیان بەوەیە کە لە نزیکەوە گرنتی ئەویان بدرێتێ بچنەوە بارودۆخێکی دەروونی باش و من دەزانم پێش دەستپێکی ڕاهێنانەکان لەوە چێ ملاحەزە بیرێ بە یاریزانەکان نیو سەعاتێ یاخود نیو کاژمێرە قسەیان لەگەڵا بکرێ بۆی دۆخێکی هێمنیان هەبێ و بە شێوەیەکی باش بەشداری ڕانانەکان بکەن بە پێچەوانەوە ڕاستەوخۆ نەورۆز ناتوانێ ڕانان بە شێوەیەکی ئاسایی ئەنجام بدا و چونکە تا ئێستا هیچ گرنتیەک نییە بۆی کە نەورۆز چی لێ بەسەر بێت و چۆن بەردەوامە بێت. کاک ڕێباز ئەڵێ باش بووە یاریزانەکان جۆرجژ و سیاسەت تێکەڵ نەکەن بیر نەکەن و کێس ئەوان لە پێناو نەورۆز و سلێمانی یاری بکەن بە دڵنیایی ئەمە پەیامێکی جوانە ئێمە هۆشداری ئەوەش دەدەین دڵنیا بە لەوەی یاریزانەکانیش و تیمی هونەریش کە هاتوون دەستیان کردۆتەوە بە ڕاهێنانەکان ئەوان تەنها بەدەستهێنانی گرەنتی ئەگەر سەفەرێکیان هەبوو بۆ بەسڕە بودجەیەکیان لەبەردەما بێت سەفەرەکە بکەن نەک یاریزانەکان بە سەیارەی خۆیان بڕۆن موچەی مانگانەی یاریزانەکان بیرێ و پێداویستیەکانی تی بێ دابین بکرێ ئیتر ئەحمەد بێ یا مەحمود بێ هیچ یاریزانێک کێشەی نییە دڵنیابە لەوە بەڵام ئێمە جارێ ئەم کێشانە چارەسەر نەکراوە ئەمانە یەکلا نەکراوەتەوانێ بۆیە تیپەکە دۆخی نائارامە. مەسرور گیان تۆش ماندوو نەبی. کاک کێوان مەبەستت چییە بەخوا نازانم ئەو کەسەی کە ئێستا خۆی کردوە بە چاوساغی یانەکە نازانم ئەوە بوو بە مۆزوعی خۆپیشاندان سەرکەوتن بۆ نەورۆزی کوردان بڕوام وایە میللەتیان بەس مەشغوڵ کردوە بە کێشە چۆن ئاوڕ لە وەرزش ئەدەن و هیچ بابەتێکی تەرفیهیان نەهێشتۆتەوانێ جۆش و خرۆشی نەماوە خۆم سەیری یاری نەورۆز ناکەم هیوادارین کاتی بێ کێشەکان نەورۆز ئەگۆڕدرێ و ئەمساڵ بەس بۆ مانەوە یاریەکەن ئێ خۆ سەیری کە کاکە میر ئێمە نامانەوێ نەورۆز وا ڕێک بخرێتەوانی ئەم ساڵ ڕکابەری پلەکانی پێشەوە بکەن نا بە هیچ جۆرێ تەنها خەمی ئێمە لەوەدایە ئەم مەترسیانە هەیە لە سەریانەی نەورۆز داوای گرەنتی دەکەین بۆ یاریزانەکانی نەورۆز داوای گرەنتی دەکەین بۆ تیمی هونەری یانەی نەورۆز لە دابینکردنی مووچە لە دابینکردن و گرەنتی وەرگرتنی پێداویستیەکانی گەشتکردن بۆی تیپەکە دۆخیان دڵنیابە لەوەی یاریزانەکان هەمویان یاری بۆ نەورۆز دەکەن ئێمە بۆ ناوی نەورۆز ئەم باسەکەین بۆ ناوی هیچ حیزبێ ناکەین کێ بێ ئەحمد بێ مەحمود بێ ئەوەی کێشەی ئێمە نییە ئێمە کێشەمان لە ناوی نەورۆزە و کێشەمان لە یاریزانەکانی نەورۆز و کێشەمان لە مانەوەی نەورۆزە لە خولی ئەستێرەکانی عێراق هیچ کێشەیەکی ترمان نییە کێیە سەر بە چ لایەنەکە سەر بە کوێ نا ئەمە ئیشی ئێمە نییە من وەکو خودی خۆم ئەمە ئیشی من نییە تەنها و تەنها ئەوەی لای من گرنگە هەولێر من ناوی هەولێرم لا گرنگە زاخۆ من ناوی زاخۆم لا گرنگە دهۆک من ناوی دهۆکم لا گرنگە نەورۆز ناوی نەورۆزم لا گرنگە سلێمانی ناوی سلێمان من ئەم ناوانەم لا گرنگە کێ سەرۆکە کێ بەڕێوبەرە کێ جێگرە کێ باڵا دەستە کێ ڕاگە هەر ئەسڵەن ئەگەر هاوپیشەکانی خۆشم کە بەشێکیان ڕاگەاندنی یانەکان بەڕێوەبن هەر لام گرنگ نییە کە ڕاگەاندنی یانەکانن هەر تموحیشم لە پێگە و پۆست و جێگەشیان نییە بە هیچ جۆرێک تەنها بەرەو پێشبردنی ڕۆوەرزشیەکە لای من گرنگە دەستکەوتیان هەبێ ئەنجامیان هەبێ ئامانجیان هەبێ و ئەمەشی کە وتومە و ئەمەشی کە دەیڵێم نە پاکانەکردنە بۆ هیچ کەسێ نە سەرزەنشکردنی هیچ کەسێکە تەنها و تەنها خەمخۆریمە بۆ تیپی تۆپی پێی یانەی نەورۆز بەشدار لە خولی ئەستێرەکانی عێراق کێ ئەبێ بە سەرۆک کێ نابێ بە سەرۆک کێ ئەبێ بە جێگری کێ ئەمە کێشەی من نییە کێیە با ببێ خێرا یەکلا بێتەوە تەنها داوای بەدەمەواتنی ڕاستەوخۆوەکەم با بێت ئارامی با بە تیپەکە با بێت بارودۆخی تیپەکە هێمن کاتەوە با بێت گرەنتی بدا بە تیپەکە بەس ئەمە کێشەی منە کێ کێ نییە کێشەی من نییە نەورۆز لە ڕووی ئامادەکاریەوە خێرا ئامادەکاریە جدیەکان دەست پێ بکاتەوە و پەکی نەکەوێ و کێشەکان چارەسەر بکرێ و من دڵنیاشم لەوەی پشتیوان بەخوا ئەم بارودۆخە سیاسیە ئەگەر ئەم ماوەیە یعنی هیچ شتێک گرنتی نەبێ بۆی کە لە ڕووی وەرزشیەوە تەسیری لەسەر نەورۆز کردێ دڵنیام لەوەی ان شاء اللە ان شاء اللە ان شاء اللە ئەم بارودۆخە سیاسیە هیچ پەیوەندیەکی بە کێشەی وەرزشی یانەی نەورۆزەوە نابێ و پشتیوان بەخوا هەفتەی داهاتوو یەمەوە ئێرە سوپاسگوزاریەکەم لەوەی کە و پەیامی ئەوەتان پێگەێنم کە ئینشاءڵا یاریزانەکان ئێستا هێمنن پیشەگەری تر بەڕێوەیە بۆ نەورۆز بێ و تیمی هونەری ئامادەن و دەستەی کارگێڕی پێشوو بەردەوامن تا ئینتیخاباتی داهاتوو و نەورۆز لە دۆخێکی هێمنایە نەورۆز ئامادەکارەکانی چڕتر کردوێتەوە بۆ خولی ئەستێرەکانی عێراق تا ئێستا ئێمە هیچ یاریەکی ودیمان بۆ نەورۆز ڕێک نەخستۆ موعیدی هیچ یاریکی ودیمان نییە لە کاتێکا خولی ئەستێرەکان وا خەریکە لە دەستپێکردن ئەمەش مەترسیەکی تری گەورەیە شاڵە ئەو مەترسیەش چارەسەرە بێ هەر هەفتەی داهاتوو نەورۆز یەکسەر موعیدی یاری ودی دانێ و هەموو کێشەکان چارەسەرە بن و و بەهی هەمیشە ئێمە بە هیوایەوەین کە یانە کوردستانەکان بەردەوام ئەنجامی باش و گەورە لە خولی ئەستێرەکانی عێراق دەستەبەر بکەن بە هیوای چارەسەربوونی کێشەکان بۆ هیوای هەفتەی داهاتوو من باس لەوە بکەم نەورۆز ئارامە. خواتان.